الحمد لله رب العالمين، وأصلي وأسلم على خاتم الأنبياء نبينا محمد الأمين وعلى آله وصحبه ومن سار على سنته إلى يوم الدين. ئەم زنجیرە تەرخانمان کردووە بۆ باسکردنی دیارترین و بەناوبانگترین کتێبەکانی شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب بەڕەحمەت بێت. ئەڵبەتە ئێمە ناتوانین یان بەرنامەمان ئەوە نییە کە باسی ژیاننامەی ئەم زانا بکەین، چونکو جیاواز لە زۆر زانایتر باسکردنی شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب بەڕەحمەت بێت پەیوەستە بە کۆمەڵی باسی ترەوە، بێ باسی سەردەمەکەی بکەی، باسی داوەکەی بکەی، باسی ئەو ناخۆشیانی بکەی کە تووشی داوەکەی بوو، ئەوانی کە ڕوبەڕووی بوونەوە، ئەو میحنەتانی کە تووشی محەممەدی کوڕی عەبدولوەهاب و کوڕەکانی و کوڕەزاکانی بوون لە پێناو بڵاوکردنەوەی عەقیدەی ئیسلامە، بەتایبەتی مەسەلەی ئەو سەردەمەی کە شێخ محەممەدی کوڕی عەبدولوەهابی تیا دەرکەوت و علمی بڵاو کردەوە و داوای بۆ عەقیدە کرد، سەردەمێک بوو، سەردەمی کۆتایی عوسمانەکان بوو. ئیسلام و موسڵمانان لە وەزعێکی زۆر تایبەتا بوون، یعنی موسڵمانان زۆری نەمابوو، خەریک بوو بگەڕێنەوە بۆ سەردەمی جاهیلیەت. شار نەبوو ئیلا گۆڕێکی تیا بوو، شەخصێکی تیا بوو، خەڵکی لە هەموو لایەکەوە ڕۆیان تێ ئەکرد بۆ ئەوەی هاواری لێ بکەن و داواکاریەکانی خۆیانی لێ داوا بکەن و لە سەردەمی شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب بیدعا لە هەموو لایەکەوە بڵاو بووەوە، جەهل بە سونەت سیمای خەڵکی و ئەو سەردەمە بوو. خەڵکی لە قیمەی جمودی مەذهەبیا بوون، سراعێک هەبوو لە بین مەذهەبەکانە. لە ڕووی سیاسیشەوە کۆمەڵێک هۆز و قەبیلە و دەوڵەتی لاواز و عوسمانیەکان خۆیان لە قیمەی لاوازیە بوون، تەنها بۆ داوای تەوحید و موحیدەکان نەبێ زۆر ئازا بوون کە توانیان داوای یەکەمی شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب و کوڕەکانی هەر هەموویان ئیبادە کرد. لە کاتی ئەو والیەی کە سەر بە عوسمانەکان بوو، محەممەد عەلی پاشا لە مسرەوە، خۆی و ئیبراهیم پاشای کوڕی و ئەمانە توانیان داوای شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب لە نەجد هەر هەموویان بکوژن و زیندە بەچاڵیان بکەن و بەجارێک لەو فترە سڕانەوە لە وجود. بەڵام ئەڵڵا تەعالا دینەکەی خۆی سەرخست و جارێکی تر داوای شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب لە ڕێگەی کوڕەزاکانی و ئەوانەی کە لەسەر ئەم داوا بەردەوامیان هەبوو سەری بەرز کردەوە و بە دنیا بڵاو بوویەوە جارێکی تر. بە کورتی شێخ محەممەدی کوڕی عەبدولوەهابی کوڕی سولەیمانی کوڕی عەلی تەمیمی لە ساڵی 1115 کۆچی لە عویەینە، شارێکە ناوچەیەکە لە نەجد لە جەزیرەی عەرەب لەدایک بووە، لە ماڵ و عایلێکی ناودار لەدایک بووە. هەر پێش 10 ساڵی قورئانی لەبەر کردووە و لە لای باوکی فقی خوێندووە، باوکی زانا بووە و کەسێکی زیرەک و لێهاتوو بووە، هەر لە سەرەتای تەمەنیەوە نیشانەی زیرەکی پێوە دیار بووە. لە گەنجیە سەردانی مەککە و مەدینە و بەسڕەی کردووە بۆ تەلەبی علم و فێربوونی علم. و بەڕاستی شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب توانین بڵێن ڕەحمەتی ئەڵڵا تەعالا بوو کە ناردی و ئەم دینەی تەجدید کردەوە دوای ئەوەی کە مەزاهیری شرک لە هەموو لایەکە بەناو ئومەتە بڵاو بوویەوە، دوای ئەوەی کە متعەسیبەکان دەستیان گرت بوو بە سەر جومگەکانی ژیانە لە مەککە و لە مەدینە و لە عێراق و لە مسر و لە تورکیا و تورکیای ئێستا، لە هەموو شوێنێکە ئەهلی بیدع و گومڕاکان و ئەمانە باڵادەست بوون و سنەت و ئەهلی سنەتیش لە ئەو پەڕی نامۆی و غەریبیا بوون. داوای شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب هات، هەموو ئەم هاوکێشانەی جارێکی تر گۆڕی و تێکی دا و لە ساڵحی ئیسلام و داوای ئیسلامی کۆتایی پێهات. داوای شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب لەسەر هیچ مەذهەبێک بینا نەبوو، لەسەر بانگەوازکردنی خەڵکی بۆ هیچ زانایەک و بۆ هیچ قوتابخانەیەک و شتێکی وا نەبوو ئیلا گەڕانەوە نەبێ بۆ قورئان و بۆ سنەت بە فەهمی سەلەفی چاکی ئەم ئومەتە. ڕێزیشی هەبوو بۆ هەموو زانایان، ئەگەر چی دوژمنانی ئەو نەیارەکانی بە هەموو شێوەی هەوڵانەدا ناشرینی کەن و هەوڵانەدا قسەی بۆ هەڵبەستن و قسووریشیان نەکرد، بە تایبەتی لە سەرەتای دروستبوونی چاپخانە و چاپکردنی کتێب کە یەکەم چاپخانە هاتە مەککە لە سەردەمی ئەحمەد بن زێنی دەحلان بوو کە مفتی مەککە و مفتی شافعیەکان بوو لەو کاتە، کتێبێکی زۆریان
دعوەی شێخ محەممەد عەبدولوەهاب و ناشرین کردنی و بوختان بۆ هەڵوەستنی تەلیف کرد و چاپ کرد ئەلەو چاپخانە و لە ڕێی حاجیەکانەوە کە هاتن لە هەموو لایەکی دنیا بڵاوایان پێکرد. بۆیە کەلیمەی وەهابی و ئیتر ئەوەی کە نەفرەتی بکردایە لە دعوەکەی کە دعوەی شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب لە ڕاستیە هیچ نەبوو غەیری دعوە بۆ کتاب و سونە نەبێت. یعنی مهمترین کتابەکانی و بەناوبانگترین کتێبەکانی کتێبی تەوحیدە. ئەگەر بیخوێنیتەوە هیچی تا نابینی لە ئاەت و لە حەدیث زیاتر. تەنها چەند وانەیەکیشی ئیستنتاج کردووە هەڵێنجاوە لە ئەو ئاەت و حەدیثانی کە لە سەرەتای بابەکانەوە ئەهێنێتەوە. کتێبەکان ترشی بە هەمان شێوەیە کەشف الشوبهات، وصولی ثلاثة، قواعد أربعة و کتێبەکانی تری. تەنها ئاەت ئەهێنێتەوە، حەدیث ئەهێنێتەوە، هەندێ معنای لێدەرەکا و بە کورتی طبعا. تەنانەت ئەگەڕنەوە یەکێک لە مەلاکانی تورکیا ئەڵێن زۆر ڕقی لە شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب بوو. ئەوەنە ڕقی لێی بوو تەنانەت وەکو چۆن ذکرەکە لە دوای نوێژەکانی ئاوها لە دوای هەموو نوێژێ ئەبوایە کەمێک باسی خراپی وەهابیەکان و دعوای محەممەدی کوڕی عەبدولوەهابی بکردایە. جا ئەڵێ جارێکیان کەسێ لەوێ بوو زانی ئەم کابرا جاهیلە و هیچ نازانێت دەربارەی کتێبی تەوحیدی بۆی هێنا کە وەکوتمان مهمترین کتێبی شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب. طبعا ئەو نەیخوێند بوو، بەس هەر لە دوورەوە محاربەی ئەکرد و خەڵکی لێ تەنفیر ئەکرد. ئەڵێ بەرگەکەی لێ کردەوە، ناوی لەسەر نەما، ناوی محەممەدی کوڕی عەبدولوەهاب. کتێبەکەی برد بۆ لای ئەو مەلا، وتی من ئەم کتێبم بینیە نازانم باشە خراپە، حەزەکەم جەنابەت سەیریکەی بزانە نەسیحەت مەکەی بخوێنمەوە. تر ئەڵێ چەند ڕۆژە لای بوو، دوایی کتێبەکەی گێڕایەوە بۆی، وتی کتێبێکی زۆر باشە ئەمە، بەس ئاەتە و حەدیثە و قسەی جوانە و عیبی نییە بخوێنیتەوە. دوایی پێی وت ئاخر دەی ئەمە کتێبی تەوحیدە کە مهمترین کتێبی شێخ محەممەدی کوڕی عەبدولوەهابە. مەبەستمان لە چییە؟ یعنی خەڵکانێکی زۆر تاکو ئێستەش ئەڵێن وەهابی خراپە، وەهابی ئاوهایە، هەر نازانن وەهابی چییە، نازانن ئەسڵەن ئەم کەلیمە دوژمنانی دعوەی شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب دروستیان کرد بۆ ئەوەی خەڵکی لێ دوورخەنەوە و بالتالی خەڵکی لە دعوەی تەوحید دوورخەنەوە. شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب حەسرەن دعوەی بۆ تەوحید کرد، دعوەی بۆ دوورکەوتنەوە لە شرک و بیدعە کرد، ناساندنی خەڵکی بە معنای تەوحیدی ئولوهیە، تەوحیدی ڕوبوبیە، ئەسماء و صفات، هەندێ مەسائلی عەقیدە حەسرەن. یعنی تەنها ئەمن باسی دعوەی ئەو پیاوە بوو تاکو وەفاتی کرد. شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب بەڕەحمەت بێ لە ساڵی 1206 کۆچی وەفاتی کردووە. کتێبێکی زۆر هەیە دەربارەی ژیانی ئەو کتێبانە. کەسێک بیەوێ لە ژیانی شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب و دعوەکەی و نەیارەکانی و ناوەڕۆکی ئەوەی کە ئەو دعوەی بۆیە کرد بزانێت، هەندێک لەم کتێبانەی کە بۆتان باس دەکەم بە تەفسیل هەیە. كتابي الدرر السنية في الأجوبة النجدية عبد الرحمن بن قاسم ومحمد كوري محمد بن عبد الرحمن القاسم كويان كتبتو شانزة مجلدة. أما مجموعي كتاب وفتوى كاني أو وكركاني كراساكاني تايا كتابي كزور مهمة لبواري عقيدة فقه هندي مسائلي ترى. لو أنا كتابي مشهور هيا أيش كتابي تاريخ نجد أو ابن غنام، هروها كتابي عنوان المجد، كتابي عثمان بن بشرى. عندي كتابي ترش هي بتحيبد لسرشياني النسراء وبونمنا كتابي الشيخ محمد بن عبدالوهاب عقيدته السلفية ودعوته الإصلاحية من كتابي آل بطامية، وكتابي إمام التوحيد الشيخ محمد بن عبدالوهاب أما لدان راوي أحمد القطان ومحمد طاهر الزينة. كتابي كتير هي محمد بن عبدالوهاب باسي جانامة يكات ودعوك يكا لنسيني مسعود الندوية. محمد حامد الفقيه أيش كتابي كي هي أثر الدعوة الوهابية. كتابي كتير هي محمد كامل ظاهر الدعوة الوهابية وأثرها في الفكر الإسلامي. أحمد عبد الغفور عطار كتابي كي درباري الشيخ محمد كوري عبدالوهاب. هروها عفرتك شهية عفرتك أكاديمية دكتورية مريم بنت كامل كتابك ناوي احتساب الشيخ محمد ابن عبدالوهاب. كتابك قوري وزور كتابك رسودة وزانستية. طبعا كتاب زور درباري ژیاننامە و دعوەی الشيخ محمد كوري عبدالوهاب. بەڵام ئەمە هەندێک لەوانەیە کە من بینیمە و هەندێکی لای خۆم هەیە. بۆ نمونە جگەلەوانە المستطاب في أسباب نجاح دعوة محمد ابن عبدالوهاب
ناصر العقلش كتێبێکی هەیە ئیسلامیة لا وهابية. لەو کتێبانش کە تایبەتن بە باسی ژیاننامەی ناودارەکان وەکو بۆ نمونە الأعلام زیرەکلی ئەویش باسی کردووە، هەروەها عەبدوڕەحمان جەبەرتی لە کتێبەکەی خۆیان تاریخی جەبەرتی ئەویش لە بەرگی سێ باسی کردووە و زۆر نووسەر و ناوداری تریش باسییان کردووە. وصلى الله وسلم وبارك على محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا.